نمایشکردنی شانۆیەک لە پیرانشا بێگومان پرسان نەتەوەییەکان هەوێنی کارکردنی زۆرێک لە بەرهەمە شانۆیەکانن و هونەرمەندان و دەرهێنەران هەوڵدەن لە ڕێی نمایشکردنی شانۆیەکان و گوزارش لە ئەو نەهامەتیانە یاخود گوزارش لەو داگیرکاری و لەو پارچە پارچە بوونی بەبڵین نیشتیمان و ئەو کارە ساتانی کە بەسەر نیشتیماندا هاتوون لە کارە شانۆیەکان و لە بەرهەمەکانیاندا ڕەنگباتەوە لە نوێترین کاریاندا لە پیرانشا شانۆیی خوازبێنی نمایشەکرێت بێگومان ئەم شانۆییە شانۆیی خوازبێنی یاخود یەکێک لە شانۆییەکان کە ناوی خاستکاریە کە بە مانای خوازبێنی بێت لە ماوەی سێ شەودا لا یەکێک لە هۆڵەکانی پیرانشا نمایشەکرێت. شانۆیی خاستکاری واتە خوازبێنی لە ماوەی سێ شەو لە هۆڵی ئەمفی‌تیاتری شاری پیرانشا و بە دەرهێنەر سابیر حەمزە پور بەڕێوەچوو. ناوەڕۆکی سیناریۆی ئەم شانۆییە باس لە چەمکی داگیرکاری و جیاتی کردنی داگیرکرد بوو لەگەڵ دەرهێنەری ئەم شانۆییە و دوو ئەکتەری پیرانشاری خەسە و ڕەشیدی و گوڵناز فاروقی کە دوان لە ئاکتەرەکانی ئەم نمایشە بوون کارەکە نمایشکرا. ئەمن وەک دەرهێنەری ئەو کارەی کاری خاستگاری لە ئەنتوان چێخۆف نویسەندێکی ڕووسی زیاتر متنەکانی بەشی زۆریان کە باز لە داگیرکردنی خاک و دابەشکردنی خاکەکەی دەکا و دەڵێ تەواو تەلاشی خۆمان دەبێ بکەین کە خاکەکەی خۆمان بپارێزین لە ناوردە وردە تەحلیل دەڕوا و تەواو دەبێت. وەک دەرهێنەری ئەو کارەیە من کاری خاستگاریمان لە پیرانشار بەست و بە سێ بازیگەر بۆ خۆم و خۆسرۆ ڕەشیدی و گوڵناز فاروقی بازیمان کرد بۆ خۆم لە نەخشی لۆمۆف بازیم کرد و نەخشی ناتالیای کە خانمێکی زەمیندار و کشاوەرز بوون لە دیهاتی و بەهۆی ئەوەی کە جیرانەکاندان هەویست کە زەمینوزارەکان لێ بستێن و داگیریکەن ئەوان مقابلان لەگەڵ ئەو بەحس و شەڕە دەکرد. نەخشی من نەخشی وەکی دیتان بابی کچێکی بوو کە بەرحاڵ نەفەرێک هاتبوو بۆ خاستگاری کە هەڵەت داخیردا پێک نەگەویشتن هەر بوو شەڕۆهەڵا پێک نەگەویشتن. ئەوە رووتینی نەخشەکەی بوو. دیارە پیسەکەی نووسراوی چەخۆفی بوو. ئەو چیرۆکە زۆرتر مەبەستی وڵات بوو، سەرزەمین بوو، خاک بوو و باسی شاد بڵم دابەشکردنی وڵاتەکەی بوو.